دەستم لە گردنی خۆت هەڵمەگرە ئەی حەبیبە، وابزانە خوێنی خۆمە یا منەتی ڕەقیبە. سەر بەردەبازی ڕێتە تەن تەختەبەندی جێتە، دڵمەیلی خاکی پێتە ڕۆحماڵی خۆتە بیبە. تۆ نەوشکوفتەوەردی من مایلم بە زەردی، تۆ هەمسەرت نەسیمە من هەمدەمم لە هیبە. شاهێنی دیدەبازە مەستی شەرابی نازە، دڵدار و دڵنەوازە دڵکێش و دڵفریبە. ئەو تیفلە خورتە ساڵە هەرچەند وەکو غەزالە، ئەمما کە هاتە نەخچیر شێر سەوڵەتی مەهیبە. دڵ پەی دەکا نیگاهی سەهمی موژەی سیاهی، ڕەمزی هەموو بەڵایە غەمزەی هەموو موسیبە. ئەی چاوی پڕ نەدامەت دڵ پڕ غەم و غەرامەت، بگری کەوشکە سۆفی لەم فەیزە بێنسیبە. ئەی خەلوەتی مرایی بێ ڕەنجی خودنمایی، ڕەنگ زەردی عاشقی بە نەک زەرد ڕوو شەقیبە. نالی لەبی حەبیبە هەم تیب و هەم تەبیبە، خوڵاسەی لەبیبە فەرمانبەری لەبیبە.